افشین شکری پاشای دوێتەکانی شکری نازناوە یان ناوی باوکتە نازراوە شکری بالا شۆرەتە افشین کێ محەممەد رەسوڵ یعنی افشین محەممەد رەسوڵ بالا کاک افشین دروونزگاگامان لەیە کە هەندێک لەو بەرهەمانی کە هونەرمەندان بەرهەمێنن لەم ستودیۆ خنجیلانی بەڕێزە بەرهەم دێ ئیستا من پێو بڵێم گۆرانی بێژ یا پێت بڵێم موزیسیان یا پێت بڵێم ئەرنجمێنت یەکەم موزیسیان ئەرنجمێنت music arrangement دوای ئەو گۆرانی بش سەرەتا بە گۆرانی دەستم پێی کرد 12 ساڵ پێش ئێستا لە ئێران ئەلبومێکی فارسیم هەبوو بەس زۆر حەزم لە ئیشی ئەرنج و مەلۆدی شدو بەس نەمەتوانی ئیش بکەم بە کۆمپیوتەر نەمەزانی ئیش بە کیو بێسیشتم نازانی تر لە تاران چوم بۆ کلاس و شت فێری ئەوشتانە بووم و برو از قلب من بیرون برو دنیام و خلوت کن وتی ئەلبومێکم هەبوو بە زمانی فارسی بەرهەمیش هەیە بە زمانی تورکی لە هیچیانە سەرکەوتوونە بووی پەڕیتەوە بۆ کوردیەکە بۆ لە سەرەتای دەستە نەکرد بە گۆرانی وتنی بە کوردی ئەوەی کە بڵێن سەرکەوتوو بوون یان نەبوون چونکە من هەدەفەکەم ئەوە نیە بەناوبانگ بم لە گۆرانی وتنە گۆرانی وەکو ئەلاقە ئەڵم یعنی حەزم لە گۆرانی وتنە هەر زمانێک بزانم گۆرانی پێی ئەڵم ئێستا بادنیشم لە بەرنامایە ئازاریشم لە بەرنامەدایە یعنی ئەو پێنج زمانەی کە تەسەلتم پێیە بە هەر پێنج زمانەکە گۆرانیڵە ئەڵێن زۆربەی بەرهەمەکانی ئەفشین شکری دوێتە بۆچی ئەم ستایلۆڵ بژاردووە لەگەڵ زۆربەی هونەرمەندەکانە دوێتە کردووە خۆت حەزە بەوەیە حەزەکەی لەگەڵیانە کار بکەی هەر گۆرانێکم کە پێی خۆش بێ بۆ نمونە بۆ گۆرانێک بۆ کەسێک دانم خۆشم حەزم لێیە بێ ئەڵێم ئەرێ بۆ نێکەن بەدوێت ئەو شتە لەوە ڕێک دروسە بێت یعنی پێشنیاری توێ بۆ هونەرمەندەکان؟ دو تەرەفەیە هەندێکیان پێشنیاری من بووە هەندێکیان پێشنیاری ئەوان بووە زۆر مهم نییە مهم وەکی بتوانین ئیشێکی جوان بکەین ئەلاقەم بە شتێک بێت حەزم لە شتێک بیکەم تا بەرهەمە لەگەڵ خاتو سروودایەوە باسی کۆشمان بۆ بکەم بەرهەمە پێشنیاری تۆ بۆ خاتو سرود قەرار بوو ئیشێکی بۆ بکەم بۆ خاتو سرود ئاوزشتەکەمان دانا ئەوانە ئیترکە ئەو جا لە دەرەوەیە کە پرۆمانە کرد بە مۆبایل قسەمانە کردوانە بۆ خۆم گۆرانیەکەم ئەوت پێی خۆش بوو بە سەوتی منیش وتی ئەتوانین دوێتیش بکەی وتم بۆ ناپێم خۆشە منیش ئەلێن لە ڕۆژەڵاتی کوردستان لەوێ پێشەوەی کاری موزیک و کاری گۆرانی لێ لەوێ لە کولێرەخانەیە کارێکە دوڕاستە کولێرەخانەی خۆم بوو ئیشمە کرد لە ئافشین شکوری تا ئێستا نزیکی چەند بەرهەمە بۆ هونەرمەندان بەرهەم هێناوە 500 تراک 500 تراک چەند بەرهەمی خۆتی هەیە کە بە بڵاو کراوە بە بڵاو نەکراوە ئەلبوم فارسیەکەم 10 تراک بوو عەرەبانێک دوێتم هەیە بابزانم حەوت دوێتم هەیە کوردی دوێتێکی فارسیم هەیە دوو تراکی تورکی ئیستانبولیم هەیە ئەوانەکە بڵاو بوونەتەوە شەش یا حەوت تراکی حازرم هەیە کە بەرەو تاوە بوونم ئەلەن پەیوەندی باش نییە لەگەڵ نامۆیە پاشای ئێستا بۆ پەیوەندی باش نامۆ کوڕی چاکە لە بێدایت شۆ ڕەفیقیەک بووین کوڕی چاکە یا گۆرانی بێژێکی باشە خوێنشیلینیشە زۆر گۆرانی بێژێکی باش موزیکسیانێکی چۆنە ناتوانم بەڵام بمم گۆرانی بێژێکی باش بیبینی چی پێڵی لێرۆ چای ماچەکەم ئێمە زۆر سوحبەتمان لێ پێکەوە دایم قساکە پەیوەندیکەین وەکو ئاوازدانەر ئاوازەکانی پێ چۆنە ئەحساسی ئیشەکانی جوانە باشە بەس موزیسیان فەرقی هەیە یعنی تۆ کە باسی ئاهەنگ سازیەکەی حتممنە بێ تەحسیلاتت هەبێت تئۆری موسیقات خوێندبێت نەک کاگنامۆ زۆر کەسی ترمانەیە ئێستا ئەو ئیشاکەن و تەحسیلاتی شیان نییە من لەبەر ئەوە ناتوانم جواب دەمەوە من ئەو بەرەزانم وەکو گۆرانی بێژ قەبووڵە ئاهەنگسازی زۆر باشمانەیە دلێر حسین ئاهەنگسازی زۆر باشمان هەیە کاک کارزان ئاهەنگسازی باشمان هەیە کاک بورهانی موفتیزادە هەمووی ئاکادمین دەرسیان خوێندووە کە من خۆشم ناخەم ڕێزی ئەوانە یعنی ئەوان ئاهەنگسازن نەکەم یەک دەنگم پێ بڵێ کە زۆر بە دڵی ئەفشین شکری بێ و حەز بە دەنگی بکەین زۆرن یەک دەنگ نین کیژانی برایم خەیات من بڵێ چی بوو بۆچی هەموو شتێک تاریک و ڕەش بوو
ولی اون وردگری تو دلکی من بود.